کاتێکی دژوارە بۆ بازاڕگەکان، لە هەوڵدان ئەو کەمفرۆشیەی بەهۆی کۆرۆنا ڤایرۆسەوە تووشیان هات قەرەبووی بکەنەوە. هەوڵەدەن سەرنجی کڕیاران ڕابکێشن و کاریش بۆ ئەوە دەکەن کە چۆن کڕیار ڕازی بکەن و وابکەنەوە کە چێژ لە کڕینی پێداویستیەکان ببینن، سەرەڕای گرتنەبەری ڕێسا و یاسای نوێ بەهۆی کۆرۆنا ڤایرۆسەوە. ڕەنگە پێداویستییەک بکڕن، کڕینیش گرنگە بۆ بازرگانی، خۆی لە خۆیدا بازاڕکردن هەستێکی خۆشە، چۆن وا بکەین ئەم هەستە بدەین بە کڕیار؟ کارمەندانی بازاڕگەکان ماسکیان بەستووە و شوێنەکەش بە بەردەوامی پاکەکەنەوە، بەربەستێکی شووشەییشیان لە نێوان خەڵک و کاشێردا دروستکردووە. دیاریکردنی ڕێژەیەک لە موشتەری بۆ بازاریکردن، هەروەها ڕێڕەوی نێو بازاڕگەکەشیان نیشان کردووە تا خەڵکەکە 6 feet لە یەکترییەوە دوور بن. ئەوەی کە نەگۆڕاوە دەموچاوی پشت ماسکەکانە. دەتوانی ئەو پێکەنینانە ببینین لە دەموچاویاندا. دەتوانیت هەست بەو گەرموگوڕییەی مامەڵەکردنی کارمەندەکان بکەیت. ڕەنگە هەندێک گۆڕانکاری ڕوویدابێت، بەڵام مامەڵەی کارمەندەکان وەک جارانە. لە بازاڕگەی Macy's لەبری ئەوەی ڕێگە بدرێت مشتەرییەکان نموونەی مکیاجەکانیان تاقی بکەنەوە، کارمەندانی Macy's وێنەی مکیاژەکان نیشانی مشتەریەکان ئەدەن. لە Ulta Beauty ئاپی تەلەفونی داناوە و مشتەریەکان سوراو و شتی تر لەسەر ئۆنڵاین تاقیەکەنەوە. ڕۆژانە کارمەندەکان بەر لە کارکردن پشکنینی تەندروستییان بۆ دەکرێت، داوایان لێدەکرێت هەموو کاتەکان دەمامک ببەستن، هەروەها لە تەواوی بازاڕەکە یارمەتی موشتەرییەکان بدەن. دوای چەند مانگێک لە داخستنی شوێنە گشتیەکان، هەندێ لە نیویۆرکیەکان دێن بۆ بازاری کردن. هاتنە دەرەوە لە ماڵەوە هەستکردنێکی خۆشە، کردنی هەندێک شت کە بەردەوام ژن دەیکات وەک چوونە بازاڕ. هەست بە باشی دەکەم، هێشتا دوودڵیشم کە دێمە ناو خەڵک، هێشتا دەترسم. لەگەڵ ئەوەی خەڵک لە هەندێ ویلایەت بەو بارودۆخە نوێیە ڕاهاتبوون و هاتبوونە دەرەوە، بەڵام بڵاوبوونەوەی زیاتری ڤایرۆسەکە لە هەندێک شوێن وایکردووە هەندێک لە ویلایەتەکان پەشیمان ببنەوە لە کردنەوەی شوێنە گشتیەکاندا، ئەوەش پشێوییەکی بۆ ئەو بازارگانە دروستکردووە. لە بازاڕەکاندا هەندێک ئاماژەی خراپمان بینی کە مایەی نیگەرانی بوو، وەک ڕاگەیاندنی مایەپووچی یان داخستنی شوێنەکان. مارکەی بازرگانی Brooks Brothers تازەترین ناوە پەنا بۆ دۆسیەی یانزە بەرێت بۆ پاراستنی براندەکەی لە ئیفلاسبوون، هاوشێوەی هەندێک مارکەی وەک Neiman Marcus و J.Crew و JCPenney.